با زبی سەبارت بە چۆونێتی دیاریکردن و خەملانی بودج ساڵی دااتوی عراغڕای گانددووە سرجەمی بودجێ گشتی عراق لە ساڵی ئاین دەگکات بە بڕه میلیارد دلار ئەمرێکی و تێگرران نرخی فرشتنی هەر ببینی پ پسسوڵی بەبڕیه تاهتا دولا دەبێت و هەنادە دری وڵات دەکرێت. زبەیی هەروە ئاماژەی بەوەدا کە قبارەی پار ووبرهێنراوی هەراق بۆ ساڵی دەگاتە 20 میلیارد دلاری ئەمرێکی. لكذلك ذلك دات يغراي ريجي او باري امصات هذا بري 16 مليار دولار بو وزير اداره عراق في درا هو شيخ ستاروك وزاره اداره العراق يريدان ان بلانك استراتيجيه بۆ ساڵەکانی عیندە و هەرو واگوتیشی لە میانی سەردانەکەی ئەم دوای نوری مالێکی سرەررگزیرانی علاق بۆ عمارات هەوڵەکان بۆ بەشداریکرد و پیشی کاری کۆمپانەابیانەکان لە پرۆسی دوبارااوانکننەوە و موندیانانەوەی ژێرخانی ئاری وڵات و زیاتری گەر قستنی پروژەکانی چرراونتەوە لە نێوەدەدا باقرزبدی ئاماژەی بە پروژه وگەرسنی ئانکرد لە شاری بسرە و بەکێکلا گرنگترین پروژەکانی ناو برکەتوانێت بەرەمێنانی ڕژەیە کیکدا زۆری لە ئان هەیە و. ایی بڕوی خۆشینیشاندا کە لە ماەوەیتە ن پێنج ساڵی داهاتوو لە زۆرربێرتەکانی ئابوووری عراقدا ئە وڵاتە بگاتە ئاستسی وڵاتانی دەور بەەر کەنداو. وەزیری ناواخۆی عراق جوات پۆڵانی لە ڕۆمان ڕای گان کە حکوومەتەکەی بەرنمەیەکی لە بەردەستداە بۆ باشترکردنی ژیانی عراقەکان بۆ ی داوای لە پەبەرەی عێراکان کرد بۆ وڵاتەکانیان بگەڕنەوە بەپی هەواڵەکی دەنگەکانی عراق لە میانانی پرس کۆفرانسێکدای لەگە ڕۆبرتۆ و ماارۆنی هاوتایی تاڵەکەی وەزیری ننااخۆی عراق جوواات بۆڵانی گوتی، حکومەدی عراق بۆهندانی ئاوا و عراقیەکان برنامەیەکی هەیە کۆمەڵک ڕێوشی بۆگەراننەوەیان لەبەردەستداە و پارەیەکی زۆریشی بۆ مەبەست هەرخان کردووە. بابەتی یاوارەکانی عراقی ئەزیندایکی زۆربەی کبوونەوەەکانی نێوان کابرستانی عراق و ئە وڵاتانەیە کە پنابرانی عراقان لەخۆ گرتووە و ئەو مەسلێج وەک تەوورێکی زیندوی دیپلماینەوە عراق و وڵاتانە و تەنان نەوە گرتوەکانیش سری دەکرێت. باش اووي وزيني اخوي عراق زواد بولاني لا روما داوي جرانو وبنابراني ولاتكي بنا عراق بكاد زيكري ساروكي ليجني اورو بنابركان لن وانجمين ونراني عراق باسم جاسم الحساني الحسني رقني للحكومه العراقيه حكومه دوسي بنابره بهناني دي امانجاكين تبي دي خوي موسطي السياسي بكاد ده بعد الحسني لا ري العراق ورخني للحكومه المالكي قرتو ودليت حكومه بووي بنابري عراقي كان في شارد قاده السلطاني اوروبي هروهاغوتي شي حكومه دييت ئەو دەربخات کە ئستا ڕەویشی ئەمنی سیاسی عراک باش و ئاراما. جێری سەرۆک لێژنەی ئاوەەوە و پناببرەکان لە نا ئەنجمەی نێنەرران داواشی لە وڵات ئەوروپەکان کرد ڕێز لە مافی مرۆڤ بگرن و یارمەتی و ئاسانکاری پێشکەش بەەنابەر عراکان بکەن و بۆ وەرگرتی مافی پەنابێتی یارمەتیان بدەن. بە جری ئەم و دااتکان زیاتی لە 4ار میلیۆن هاوڵاتی عراقیی لە ئاواە و پنابەری وڵاتانی دەرەوەن و کە ڕژەیەکی زۆران بەهۆی باردۆخی ئاساایشی و سیاسی و گزران و پەڕیوەی وڵاتان و بەتابب درااستەکانی عراق و لەوانت ئودن و سووریا بووە جگەلەوەی کە ڕژەیەکی زۆریرج لە وڵاتانیسکان دیناوی وەک پناابەری ژیان بەسەر دەبن. روشتی کوردستان خاوەم پێگەیەکی باشی کردتی گەشت و گوزاریەوە سەرڵای ئەووشکە ساڵی سەرە وڵاتایی ناوچەکە و بە تابەتیش کوردستانی گرتوێتەوە و بەڵام تاڕادەیەی زۆر ئەو کاتەل لەلاان گەشتیاران گرنگ و باەخی هەر پێدەدرێت دەبەرری ئاعملیش کە سرشتێکی لەباری هەیە بۆتە شوێنگەی بەێکی زۆری ئەو شتاررانەی ڕۆ لە کوردسان دەکەن لە ڕپردێکدابەوە ڕۆژی گەشت گوزار لە سنووری آممدی دەبینین ژ